ئایا لە حاڵەتی دووبارە بوونەوەی هەمان سیناریۆ کورد و سەرکردایەتیەکەی سیاڵوێستی چەند دەبێت؟ لا بیستی دوانزەی 2012 لە ڕۆژێکی وەگەم ڕۆدا ڕێککەوتنە نۆزدە خاڵەکەی نێوان هەرێم و بەغدا لە هەولێر حکومەتی عێراقی پێکهێنا و نوری مالیکی کردەوە سەرۆک وەزیران. بەڵام ئەو نۆزدە خاڵان نەک هەرجێ بەجێنەکرا، بەڵکو پشتگوێخرا و ئەو دۆسەیە خرایە سەر ڕەفەکان. لە ئێستاشدا هەر بەهۆی ڕێککەوتنێکی نوێی نێوان هەولێر و بەغدا، حەیدەرآبادی بووە بە سەرۆک وەزیران. پرسیارەکە ئەوەیە، ئاخۆ ئەم ڕێککەوتنەش بە دەردی ڕێککەوتنە نۆزدە خاڵەکە دەچێت، یان ئەم جاریان کورد فشاری جدی دەبێت بۆ جێبەجێکردنیان؟ لە ڕێککەوتن نامەکەی کەوا بریتی بوو لە 19 خاڵ جگە لە دابەشکردنی پۆستەکان لە نێو پێکهاتە سیاسیەکان، هیچ خاڵێکی ئەو ڕێککەوتن نامەیە لەسەر ئەرزی واقع جێبەجێ نەکراوە. ئێمە پێویستە لێرە بەدواوە فشار زیاتر لەسەر حکومەتی ئێستای عێراق بکەین. من پێم وایە حکومەتێک دروست بووە، حکومەتێکی جدیە لە بەغدا، بەڵام پێویستە قیادی کوردی ئێمە زیاتر شارەکانمان بکەینە سەر خەت و زیاتر هوشیار بین لەبەر ئەوەی لە دوای ڕووداوەکانی دەی شەش وەزعەکە گۆڕاوە، دۆخەکە گۆڕاوە. هێزی پێشمەرگەی کوردستان بە خوێنی خۆیان سنووری ناوچە داوڕاوەکانی کوردستانیان داڕشتە تۆ جارێکی دیکە، توانیمانە سەر و ماڵی هاوڵاتیان پارێزین. بۆیە هەنگاوەکانی دیکە لە کاتی گفتوگۆکردن و مفاوەزات دەبێت زۆر ئیحتیمامی پێ بدرێ و زۆریش هوشیارانە قسەی لەسەر بکرێت. نەبوونی میکانیزم و کاریگەریە دەرەچی و نێوخۆیەکان و لەدەستدانی متمانە لە نێوان سیاسیەکان بۆ تا هۆی ئەوەی زۆربەی ڕێککەوتنەکان پشتگوێ بخرێن، هەرەمە ژوای کردووە بەردەوام عێراق لە بازنەی تەنگەژەکاندا بخولێتەوە. زۆر جار ئەم ئیتفاقیانەی سەر ناگری، یان ناچێتە بواری جێبەجێکردن. هۆی ئەم جێبەجێ نەکردنە پێم وایە پەیوەندی بە ئەوەیە کە ئەتفاقەکەی لەژێر گوشارێکی مەسەلەن دەرەچی کراوە، یان لەژێر گوشاری ناوخۆ ئەکرێ، کە ینی لایەنەکان نیاز پاکی نیشان نادەن بۆ ئەتفاقیەکە، و نیازیشان نییە جێبەجێکەن لە ئەسڵەوە. ئەمە لایەک لایەکی تر کە ئیتفاقی ئەکرێن لە نێوان لایەنەکان عالیە دانناندرێ بۆ جێبەجێکردنی. ڕێککەوتن بەیەکێک لە پرۆسە سەرکەوتوەکانی سیاسەت دادەنرێت کاتێک لە نێوان دوو یان سێ لایەندا ئیمزا دەکرێت، بەڵام فەرامۆشکردن و جوێنەدان بە جێبەجێکردنی ڕێککەوتنەکان وا دەکات لایەنەکان لە یەکتر دوورتر بکەونەوە و متمانەیان بە یەکتر نەمێنێت. ئەمەش بە بڕوای چاودێران جگە لە زیان هیچ قازانجێکی نابێت و دەرهاوێشتەی نەخوازراوی لێ دەکەوێتەوە. هەڵکەوت عزیز، کەناڵی ئاسمانی کەرکووک. هێشینەکانی پاراستنی گەلێ پەگە لە هەڵمەتێکدا دەوروبەری خوێندنگە یەرموک و ژمارێک ناوچەی ستراتیژی و خاڵێکی گرنگیان لە کۆبانی